عزاني بوليتيكس لاوتان لبت زاري تشي ديكا وبرسي تشي غرينغو غرم لا عراق هاتو تبيج اويش سارو كوماري عراق تو باكي خستو تا غوراباني انزوماني نيراني عراقو لهوليري و زانياريتان بيدالم ديارا برم صالح سارو كوماري عراق ديفيد برلا توابوني تمني انزوماني نيراني عراق بروجي اساس زاداني عراقي كا بروجي اساسي تازيا ارستي برلماني عراق بکات دیارا تاوکو یستا کار با یاسای سزادانی عراقی سال 1969 دکرید که زور زار رخنه لو پروژه اسای جیرا و باست دو دکرید که او پروژه اسای استا هیا پروژه اسای سزادانی عراقی ای سال 69 واتا لگل تاوانکان یستا نا گونزید واتا لگل زور لا تاوانکان یستا گونزاونی بویا یعنی چند سال کار لسر او دکره که پروژه اسای سزادانی چی نوی دا پروژه تو آرسته پرلمانی عراق بکرید بوی دن جی لسر بدرید پروژه اسای چی سزادانی عراقی تازه لدائیگ بید دیارا برم صالح لباره پروژه اساکه و بگرینگ و باز دا پروژه اساکه دکات باسی لو کردو که او پروژه اسای للایان انزومنی دادواری عراق و دارش راوت و شتی باشی تیعواتا باسی لە وەکردووە کە لە نێو پرۆژە یاساکەدا زۆر شتی باشی تێدایە کە لەگەڵ ئێستادا دەگونجێت بەڵام لە نێو ئەنجومەنی نوێنەرانی عراق ڕایەکی جیاواز هەیە بە تایبەتی پەرلەمانتاری عێراقی محەممەد بەلداوی کە باسی لەوە کردووە کات زۆر درەنگە بۆ ئەوەی کە ئەو پرۆژە یاسایە لەو خولەی پەرلەمانی عێراقدا لەدایک بێت چونکە دەڵێ کات زۆر کەم ماوە و هیچ ئاسۆیەکی ڕووناچیش نییە بۆ ئەوەی او پروژه اساسی لو خلی پرلمان لا دایک بیت دیارا پرلمان عراق ماوی تمنی بو پیور بیت اگر هلب جار نکان لا وعده خو دا بکریت تنها 5000 روزی لبردم دا ماو بو کارکان بکات چونکا دوای او کی هلب جاردن دکریت ای دی پرلمان د بیت کار بره کر واتا لا د صلات دانا بیتی سیاسی اقدر بکات بویا پرلمانتارانی عراق و بتایبتیش او پەرلەمان تاریکە باسم کرد باسی لەوە کردووە تەمەنێکی کەم ماوە بۆی کە ئەو پرۆژە یاسایە هاتووەتە نێو پەرلەمانی عراق و باسی لەوەش کردووە پرۆژە یاسایەکی وا گرینگ پێویستی بە کاتێکی زۆر هەیە بۆ ئەوەی تێبپەڕێندرێت بۆیە ئەو باسی لەوە کردووە هیچ ڕووناچیەک نابینن بۆی ئەو یاسایە لەو خولەی پەرلەمانی عراق لەدایک بێت دیارە ئەو پرۆژە یاسایە بۆیە بەو شێوەیە دەیانەوێت لەو کات و ساتەدا تێبپەڕێندرێت چونکە زۆرێک لە عێراقیەکان و بە تایبەتیش بەرپرسانی عراق کە لە عێراق تێوەگدراون بە پرسی گەندەڵی ئەنی تەنانەت ڕێکخراوە بیانیەکان و وڵاتان بە شێوێک لە شێوەکان باسیان لەوە کردووە کە عێراق نوقمی گەندەڵی بووە زۆر جاریش باسیان لەوە کردووە کە عێراق لە پێشەوەی زۆربەی هەر زۆری وڵاتانە لە ڕووی گەندەڵیەوە بۆیە دەیانەوێت هەرچۆنێک بێت ئەو پرۆژە یاسایی کە ئێستا نەدراوەتە ئەنجومەنی نوێنەرانی عراق هەرچۆنێک بێت ئەو پرۆژە یاسایە تێبپەڕێندرێت بۆ ئەوەی ئەو کەسانی گەندەڵیان کردووە و تێوەگدراون لە پرسی گەندەڵی بە تایبەتی بەرپرسەکان بەو یاسایەدا سزا بدرێن چونکە بەشێک لە چالاکوانان و ڕۆژنامەنووسانی گۆڕەپانی بەغدا پێیان وایە ئەو پرۆژە یاسایی کە هیچ ساڵی 69ە لەگەڵ ئەو تاوانانەی کە بە تایبەتی پرسی گەندەڵیە لەگەڵ ئی ئێستا ناگونجێت بۆیە فشاری زۆر لەسەر حکومەتی عراق و لایەنە عراقیەکان هەیە بۆی بەر لە تەواوبوونی تەمەنی پەرلەمان کە ئەم خولەی کە تێدایە کە بڕیار وایە تاوەکو مانجیدا بەردەوام بن هەرچۆنێک بێت ئەو پرۆژە یاسایە تێبپەڕێندرێت بۆ ئەوەی سزای توندی ئەو کەسانە بدرێت کە گەندەڵی دەکەن